لە سەر بە مجالەمە بەرەخۆبن ئەستەنبولە ژێ دی عەبدولباسط هەموو ئەندامی نیویزگاه سیاسی یا پارتی دەموکراتی کوردستانە سوریە بە مەریە برێزە عەبدولباسط تبخیراتی وێ بلتەنێ ئیرۆ ترکیە پێشوازیە سەرۆک بەرزانی بە بلندکردنە ئالا کوردستانی دکا خوێندنەتە لە سەر وێ سەردانی چیە سەر ڕەنگێ وێ بەریە هەر تشتی ئێوار باش بووتە و تەماشەوانێ ژا و قەنەتە ئۆریەن سبەی گومان هاتنە سەرۆک مەسعود بەرزانی لە ئەستەنبولێ لە ترکیە گاوەکە هەری گرنگە درخەشیە گەلێ کوردە درخەشیە ترکە درخەشیە یەکیتیە براتیە کورد و ترکایە بێگومان سەرۆک مەسعود بەرزانی ڕۆڵەکە خۆیە ناودەوڵەتی هەیە ڕۆژهەڵاتە ناوین هەیە ئیرۆ پێشوازیە و وەک سەرۆکەکی بە ئالا کوردی بڕاستی ئەفجێ شەهنازیە و درخەشیە گەلێ کوردە و ئەو گەلێک تشت پێرەهەنە بەرگو نەجارە پێشیە ئیرۆ ئەفجڤین بە تورکیا لە دەبێ ئیرۆ گەلێک گاو هاتنابێتن گەلێک جڤی بوونا گەلێک خاڵ هەنەوێ گفتوگۆ ببن بێگومان ئەو قبولکردن و پێشوازیە سەرۆک مەسعود بەرزانی وەک سەرۆکەکی کوردە بڕاستی ئەوانە جشتەکی دیرۆکیە و گوهەرتنەکە لە سیاسەتە ڕۆژهەڵاتە نابین تێکدێن ترکا و کوردە ئەوەی گەلێک تشتا بخوێنێ بابەتێن تەرۆرێنە بابەتێ ئاشتیێنە بابەتێ نەخشە ترکیایە نەخشە سووریایە سەرخەبوونە دەولەتە کوردی ئەب هەموو بەهاڕاست عەبدولباسط دەبەسەڤان مژاران کرد هاتە زانین دەبەسەڤان مژارە کرد هاتە زانین گۆدێ سەرخەبوونە کوردستانی ژی بە ئەردۆغان را گەنگەشە بکە گەلۆ دێ ترکیە لەسەر سەرخەبوونە کوردستانی دڤێ دەمێدە رازی بە ئیرۆ قەدەرە کورد دەستی خۆ قەدەرە خۆت مەشێنن پرسا کورد بووە پرسەکە ناودەوڵەتی ئیرۆ بگەل بەغدا دێرە بووە ئیرۆ دۆستی کوردا بلندن بەرژەوەندیە کوردا ئەوروپا و ئەمریکا رووسیا بهاوڕێتێن ئیرۆ ئەو زەهنیەتە گۆ کوردا قەبول نەکن و نەما کورد ببن وەک ملەت ئەو دەما شەڕی سار دەرباس بوو هەل بە تورکیاژی دزانێ ئیرۆ ڕەوشا کوردا دەورا کوردا هەیە بەربەیەکێژی قەدەرە کورد کوردەینن بە سیاسەتە ڕاست سیاسەتەکە نەتەوی سەرۆک مەسعود بەرزانی مخاطبێ ملەتی دنیای دەبێ خودیە بریارە سیاسی یا ئەمریکا ئەوروپا ئیرۆ پێشوازیاوی دبێ وەکەن و نەرێک گەلێ کورد سەرۆکی نەتەویە گەلێ کورد بەربەیەکێژی ترکیا دەزانێ نەخشە سووریا گوهەرتن هەیە ئیرۆ ڕۆژهەڵاتێک ناوی نوتێ ئاوێ پشتی سەد ساڵی سایکسپیکۆ ئەوانە تورکیاژی خوێندنا خوا پێش ڕۆژێ زانێ بەربەیەکێژی وێ قەبول بکێ دواوەریا مدەژی دانوستاندنێ کوردا و ترکا و ئابۆڕیژی گەلێکی ئاستا بلندەنە ئەو نەرینێ پێشوازیە کوردی بە ئالا کوردی بێگومان قبولکردنە ترکایە وەک هەرێمە کوردستانی هەلبەت بەرب سەرخەبوونێ بەدچێ لێ بینیێ داوی سەرخەبوونە کوردا دگەل بەغدادێ ئەوەیە ئەساسی گۆ سەرۆک مەسعود بەرزانی دەبێنێ پرسەکە هەندوریە دگەل بەغدادێ گفتوگۆ دکەین بەلێ برێز عەبدولباسط گەلۆ مژارێن ڕۆژاوای کوردستانی دێ سەرۆک بەرزانی بە ئەردۆغان را گەنگەشە بکە و وێ لەسەر چ بە لەسەر پێیە دێ بە لەسەر پێشمەرگێن ڕۆژ بە وێ لەسەر چ بە گەلۆ بێگومان مەسەلا جغرافیامان مشتەرەکەیان ئیرۆ جغرافیا کوردستانە سووریا کوردستانە تورکیا کوردستان عراقی جغرافیەکە هەموو تشتە ئیرۆ لەسەر مەیدانە سووری دوێن مەیدانە عراقی عەلاقە دەردکە بێگومان ئیرۆ ئەم کوردستانە سووریە فەکتۆرێکی مومن نەتەوەکە مومن کێلەکە دەوڵەتە تورکیا بەرێ بێگومان ئەوانە هەموو گفتوگۆ بم بێگومانژی ئەم دەخوازن ئیرۆ دانوستاندنە پێشمەرگەژی وێ بێ وەک چاوە پێشمەرگی کوردستانە عراقی دەرباسی کوردستانە تورکیا بوو پێشوازیە گەلێ کورد بوو و دەرباسی کۆبانی بێگومان بتفاق و دیفتەگۆ بێ ئەو دەرباسکردنە پێشمەرگەی کوردستانە سووریایە دەرباسکردناوێ لە کوردستانە سووریا بێگومان ئەو واژی یەک خالێ گرنگ بە وێ ببێ وژبوونی پێشەڕۆژە سووریا کە فدرال لەماسەیە و بتایبەت ئیرۆ شاندامەل جنێڤە و ئیرۆ گفتوگۆل سەر پێشەڕۆژە سووریا بێ هەموو تشت ئیرۆ کورد فەکتارێکی مهمن لە کوردستانە سووریا بێ وێنە نەمومکنێ سووریا نەخشە سووریا بێ هەلبەت ئەو تشتن گەرەگینە نابەرە تورکیا و نابەرە هەرێمە کوردستانی و سەرۆک مەسعود بەرزانی بتایبەت ئیرۆ ئەم دەبینێ سەرۆک مەسعود بەرزانی نوونەرێ گەلێ کوردستانە تورکیای کوردستانە عراقی کوردستانە سووریا هەر چار پەرچی کوردستانی بەلێ برێز عەبدولباسط بەسا پێشمەرگە کرد گەلۆ دێ مژارە دەڤەرێن ئارام یا گۆ ئەمریکا بە ئافکاریا تورکیا گۆ دێ پێشەڕۆژێدا لەسەر سنوورە ئاواکردن گەلۆ وێ جهێ پێشمەرگێن ڕۆژ دڤان دەڤەران دەهابا و سەرۆک بەرزانی دێ وێ مژارەژی گەنگەشە بکە هەلبەت ئیرۆ گفتوگۆت بۆ هەرێمێن ئارام ڕۆبڕۆ نێزیک دەبێ تایبەت پشتی ئەرێبوونا کە نوو
یاش امریکا را و ترکیه برید خواست دبهوریا مده او پشتی هریم آرام پیشمرگ کردستان و درباس بن اون دزان ایرو درباس کرنا پیشمرگ بریاره که هریمی جد و بریاره که دولی دوی بتفاق روسیا و امریکا دگل سروک مسعود برزانی بگو من دماغ روسیا و امریکا اری بکن و هریم که آرام بیدانی نچارن ترکیه و ایران و غیر ایران و بشار اسد قبول بکه درباس کرنا پیشمرگا و امجیره جی آماده دکن حاضری دکن و ما فی گله ما ما فی پیشمرگ ما دماغ و ام درباس خلق بخوازه نخوازه امه وقت پیشمرگ کردستان رجاب الخاک خبر بانی بکن و ام درباس ببین کی بخوازه کی نخوازه اوانا بریاره کردیا بریاره سلوک مسعود برزانیا و کردستان رجاب و پیشمرگ و لبندا سیگنال اگو سلوک مسعود برزانی و امریکا و روسیه بیش دیم ام درباس ببین بله برز عبدالباسط از پرسا خویا داویشته بکم گلو برزانی دوی سلوک دوی سلدانا خدا دی بحثا گرتین هدف ها وک صلاح الدین دمرتاش دی زندان ترکیه ده بکه دا گورن سرباز بردان و قناغ کنو پیوجوی کنو دنا برا ترکیه و هدف پیدا چه ببه؟ برای جی سرک مسعود بازانی رولک خویا هری گرنگ بوی آشیتی و پیوجوی آشیتی دنا برا پکه که دولتا ترکیه کیا هل بد دخوازیه مجیه و دخوازیه سرک مسعود برزانی دخوازیه هر کرده کیا ایرو اب گرتی هدف پیبین بردان داشبونی پیوجوی آشیتی با آواکی ببه هل بد خوستکا مایجی و خوستکا حمو گلی کرده و از باورم جی ایرو هاتنا جواتا سروک مسعود برزانی گل سروک ترکیه اردوغان و سروک وزیر بگو من گلک خاله گرنگ هنه یک جوا خاله جی مثلا بحث کرنا گرتیگیه و از باورم جی بهاتنا سروک مسعود برزانی و گلک تشتیم باش و نو لسر آستا سوریای و سر آستا ترکیه و پایواجه آشتیه و مثلا سرخابونه کرسانه او هری خارگه خواب تایبت پشتی گره سروک مسعود برزانی المیونخ للدافوس والاورب لفرنسا دولته دي ابانا براسيجي وتشتكي نو وتشتكي باش بشروجا كرداد في ازار نو دوي سالا نو دا او خونا قال لي كرد بنيزيك بو سرخابوني دقل بغداد باورم ايرو قال لي كرد سرخابوناوي بشتواني سروك مسعود برزاني نيزيك ندوره عبد الباسط حموان ضامني بزغا سياسيه بارتي ديمقراطي كردستان السوري جي اسطنبول قال لك سواس بو دمو بشدارياته